پشتی خویان بزنن و دست به انجام دانی پروژه و بجان وی کرد جاکان بکن. بلام سالانه لعراق دا حکومت به بیانوی جیاواز بودجه دو دخاتو لم سالیش دا انجومنی وزیران لمانجی کانونی دوم دا بودجه روانه انجومنی نیانران کرد. بلام چند ماده ایچی نو پروژه یاساکا مترسی کم کرنوی پشتی حریمی کردستانی لیده کرد. چاو دیرانی آبوریش پیانوایا پیویست حکومتی حریم کارتکانی خوی بکر بهنی تو پیداگری بکد لپسند کردنی بودجه به شیوه لقازانجی کرد. سالانا پسندکردنی بودجه گشتی عراق با وکاری جورا و جور دو دخرید. امسالش به همان شوه سالانی رابردو پسندکردنی بودجه دو اخره. هرچند مانگی کانونی دوم انجمنی وزیران پروژه اسای بودجه 2014 روانی انجمنی نونران کرد به مبستی گفتگو کردن و پسندکردنی بلام چند ماده که نو پروژه اساکا مترسی کم کردن پشکی حریم کردستان انلی دکرید. سودیرانی آبوری و مامستانی زنکوش پیانوایا پیویست حکومت یاریم کردستان کارتکانی بکار بینه تو حول جدی بداد با چاره سرکردنی که شکان لپناو بر جواندی کمالانی خلچی کردستان دو پیداگریب کرد لپسند کردنی بودزه به شیوه که لقازانجی کرده بید بۆ ڕزگاربوونی کورد لەو شارانەی کە حکومەتی مەرکەزی ساڵانە بەکارهێنێ لە کاتی پەسەندکردنی جێبەجێکردنی بودجە پێویستە کورد کارتی فشاری خۆی بەکاربێنێ کە ئیش پێکهاتووە لە پەرەپێدانی هەناردەکردنی نەوت دوو داخوازیەکانی کورد لە ناوچەکانی دەرەوەی کوردستان کە ئەمەش کاتی هاتووە ئەم مەسەلەیەکی ئەم کێشەیە چارەسەر بکرێن یاسای بودجەی عێراق بۆ ساڵی 2014 حکومەت بە پلەیەکی زۆرەوە بە کێشەیەکی زۆرەوە ناردی بۆ پەرلەمان بۆ ئەوەی توپەکە فەڕ بداتە ساحی پەرلەمان و چێشەکانی حکومەت هەمووی وەلاو بنێت تەبان یەکێ لە چێشەکانی ئەوەیە هەرێمی کوردستانش دایمە بە بەردەوامی خەڕەشی لێکرێت بۆ ئەوەی بودجەکەی کەم بکرێتەوە من پێم وایە لەم ئانوساتەیە زروفی عێراق لەبار نییە حکومەتی عێراق ئەو چێشانە دروست بکە هەروەها چێشەی کەش زۆر هەیە لە یاسای بودجەیە لەوانە بودجەی پەرلەمان کەم کراوەتەوە حیساباتی ختامی 2013 میزانیە نەگەیوەتە پەرلەمان هاوڵاتیان و کاسبکارانش پێیان وایە پەسەندنەکردنی بودجە کاریگەری خراپی لەسەر دانیشتوان و بازارەکان دەبێت و پێویستە حکومەتی یاریم پشتگیری پەرلەمانتارە کوردەکان بکات و کاری جدی بکات بۆ پەسەندکردنی بودجە لە قازانجی کورد حکومەتی یاریمی کوردستان پشتگیری پەرلەمانتارەکان بکات لە بەغدا بۆ ئەوەی سازش نەکەن لەسەر بودجەی هەرێمی کوردستان و کەمکردنەوەی بودجە زەرەرمەند دەبێن من بە هەموو لایەک زەرەرمەند دەبین چی شاری کەرکووک و چی کوردستان و چی ئێوانە بۆ ئەوەی کە لە پرۆژەکانە کەمە بێتەوە خزمەتگوزاری لە شارەکان کەم بێتەوە هەموو ساڵ کە کاتی پەسەندکردنی بودجەت هەیە حکومەتی بەغدا سەر کۆس بوو مەشاکلمان دێتە بەردەم بەڕاستی هەمووی تاثیرەکە لە هاوڵاتیان دەرەجە یەک هاوڵاتیان زەرەرە کە لەم تاخیرکردنی بودجەیە یعنی بەڕاستی کە باسی من ناوی بازار دوەگە ئێمە وەک چینی کاسوبکاران سەیرەکەی زۆر تاثیر کردووە لە بازار پەسەندنەکردنی بودجە لە عێراق خەریکە دەبێتە دیاردە و ساڵانە بە هۆکاری جیاجیا دووبارە دەبێتەوە لەم حاڵەتەشدا زەرەرمەندی یەکەم تاکانی کۆمەلگا دەبن و کاریگەری نەرێنیشی لەسەر پێشکەوتن و بنیاندانەوە دەبێت هاوکاتۆکارێکشە بۆ تێکچوونی سەقامگیری سیاسی و بەمە زیانبەر تەواوی کایەکانی وڵات دەکەوێت کەرەم محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک پەرلەمانتار بورهان محەممەد فەرەج لە هاوپەیمانی کوردستانی دووپاتی کردەوە هەرێمی کوردستان زمانی هەڕەشە ڕەت دەکاتەوە و داوا